خولی وشیاری و پێگەیاندنی بەشێکە لە کادیرانی مەڵبەندی کەرکووک بە مەبەستی ئەنجامدانی بانگەشەی هەڵبژاردن و گەڕانی بازاڕ و ماڵ بە ماڵ بۆ بانگەشەی کاندیدی ژمارە 2 مامۆستا فەرحان غەریب. خولەکە لەلایەن دکتۆر ساماڵ بازیانی وترایەوە کە تایبەت بوو بە بەرزکردنەوەی ئاستی وشیاری و چۆنیەتی بانگەشەیەکی یاسایی سەرکەوتووی هەڵبژاردن بۆ مامۆستا فەرحان غەریب کاندیدی ژمارە 2 لە هاوپەیمانی مەشخەڵی کەرکوک. وە هەروەها ئەم برا بەڕێزانەشمان کە ئێستا لە دواوی ئێمەن ئەمانە کادرانی کۆمەڵی دادگەرین کە ئەم خولە ئەبینن بۆ ئەوەی بتوانن بە شێوازێکی زۆر جوان و ڕێک و پێک پێشوازی لە خەڵکی بکەن و هەروەها خۆیان و کاندیدەکە بە خەڵکی بناسێنن. ئەمە لەو کە ئامادەیان ئەکەین بۆ ئەوەی کەوا بتوانن ماڵ بە ماڵ شاری کەرکوک لە دەرگا بە دەرگا بدەن و پەیامی کاندیدەکە و پەیامی ئێمە و پەیامی کۆمەڵی ئیسلامی بگەێنن بە گوێی خەڵکا کە ئێمە ئەمانەوێت لە ڕێگەی ئەم کاندیدەمانەوە جارێکی تر خزمەتێکی زیاتر و باشتر و چاکتر بە مناڵی فەقیر و بە مناڵی هەتیو و هەروەها بە خەڵکانی داماوی کەرکوک کە خێریان لە خۆیان نەبینیوە چەند ساڵە. ئێمە ئەمانەوێ بەشێک لەو برینانە ساڕێژ بکەین. هاوکات بانگەشە و گەڕانی تیمەکانی کۆمەڵ بۆ ناساندنی زیاتری کاندیدەکەی کۆمەڵی دادگەری، مامۆستا فەرحان غەریب کاندیدی ژمارە 2، بەردەوامە. ئەمشەو دیارە لە درێژەی کار و چالاکیەکەی ئەمشەومانە کە ڕاهێنانێکمان هەبوو تیمێک بۆ تیمەکانمان بۆ گەڕان بەناو شارە، لە دوای ئەوە دەستمان کرد بە دانانی ئەو قطعانەی کە لە بین عەمودەکان هەڵەواسرێ. ئیشێکی جیاوازمان کرد ئیشاڵا بۆی کە ئەو کەسانەی هەتاوەکو ئێستا فلێکس و وێنەکانی مامۆستا فەرحانیان نەبینیوە بە جوانی بیبینن. قۆناغێکی تری بانگەشەی هەڵبژاردنە لە کەرکوک و قەزا و ناحیەکان دەستمان پێکردووە و ئەمڕۆ لە شار ناو شاری کەرکوکەوە دەستمان پێکردووە. بەم شێوەیە ئەم شێوەیە هەڵواسینی فلێکسە شێوەیەکی نوێ دەستمان پێکردووە و ئینشەڵا ئەمشەو یا سبەشەو ناو شاری کەرکوک تەواوەکەین، تەختەیەکەین. پاشان ئەو شوێنانەی تر کە ماوە پێویستکە لە شەوەکانی ئایندە ئینشەڵا ئەوانیش فلێکس و قەتعی بۆ هەڵەواسین. گەرچی لە ڕابردوودا کۆمەڵی دادگەری لە کەرکووک خاوەنی هیچ پۆستێکی ئیداری نەبووە، بەڵام ئەم خولەی هەڵبژاردنە هەموو هەوڵەکانی خستۆتە گەڕ تا بتوانێ کاندیدەکەی بنێرێتە ئەنجوومەنی پارێزگای کەرکووک و لە وێستگەیەکی دیکە لە ڕێی کاندیدەکەیەوە خزمەتی زیاتری هاوڵاتیانی کەرکوک بکات. چیانوری کەناڵی پەیام، کەرکوک.